بالا سبارت به برهمی آسن ل هریمی کردستان داده میاد سرنشان بو راب کشم که ل هریمی کردستان داشتن کارگری کی آسن هی و تو آن برهمنانی آسن و شیش ل هریمی کردستان داد لشن جوری کی دال بته ل رنگ بشه پلاسی نه خوب بشه کی عراقیش کاتو تو آن ایشی برزیانه ل همان کاتا برهمی آسن ل هریمی کردستان داد ل بردم هر شی آسن و شیشی هاورد کرده ل نوان ل ولاتانی ایران و ترکیه و تنها ولاتانی دروش لاتش ل روسیه و ل اوکراین و آسن به هریمی کردستان اما اکد دو که خوان کارکن داوال حکومت یرمی کردستان کن که پیشگیری برهمی ناو خوب که بو امش انجومنی آبوری حکومت یرمی کردستان بریاری که درکه که پیشگیری لبرهمی ناو خوب که تو دواتریش بچن نسراوک بریاد را که باجو رسمی گومرجی لسد کمالک برهمی شیش و اصنی هاور دکراو لولاتانی در و بو هرمی کردستان دام برید بلام دوای او بچن بروارک اجاواز بونن لمانی پینج دا بریار که درکراو لمانی ددا بریاری دانانی رسمی گومرگی دان را و بلام چن مان یک دوای او بچن نسراوک اجاواز حکومت یرمی کردستان به نسراوی خوی جا پیوندی تلفونی بیه که لنسراوکان شامان جی پیدرا و وای کردوه که او بریارا را بجیره تو حل پس سیرد با ماوی که دیاری کرد امش که خوان کارکانی نیگران کرد به شواز دیگشتی سرشتان را کشم با برهمی آسن لحرمی کروسان دا اگر ببینین به شواز دیگشتی نو کارگی آسن هی لحرمی کروسان که استوک بسه کرد دو کارگیان لبرهمینانان و بپیهند یک نوسرا و سی کارگا داوی مولاتیان کرو مولاتی برهمینانان هی بلام دو کارگیان هن که 240 و 260 هندک جهت بس لوا که تا 280,000 تون آسن توانه برهمینانی سالانیان بلام بهوی پیشگیر نکردنکانی حکومت و کردنوی درگای درواز سنوریکان بر روی کالاو آسنی هاورد کراو دوای کرو لصدا شخصی آسن در هرمی کردستان داد توانای برهمنانان دا بازرواتا رجلی که زور کمتر لوا برهمنان که خوانا توانن برهمی بین و لماوی رابروی توانیانا برهمی بین بشوازی کشی امیوی سرنشن راب کشن بوی که او آسنی که استا بو عراق هاورد کراو لصالی 2015 دا 5 میلیون و 800 بری بورن بهای 5 میلیار و 819 میلیون دلار لما سای 2015 لسای 2016 به بهای 5 میلیار و 484 میلیون دلار و لسای 2017 به بهای 5 میلیار و 560 میلیون دلار آسن هاوردی عراق کرا ولا چند دروازه کو به شواز گشتی کم تریا زیات لا 7 میلیارد دلار به های او شیش و اسنانه ک لما او سی صالح هاوردی عراق کرا هر چی پیوندی به هر می کورسان له لصای 2015 به به های 1 میلیارد و 153 میلیون دلار لصای 2015 لصای 2016 او رجه برز بو تو بو 1 میلیارد و 279 میلیون دلار ولا صای 2017 برکا ابینین برز بو تو بو 1 میلیارد و 216 میلیون دلار بری او بهای او اسنی که هاورده هرمی کردستان کرده و به شواز دیگشتی نزدیکی 3 میلیارد و هروها 648 میلیون دلار بهای او شیشو اسنانه که هاورده هرمی کردستان کرده و به شکی زوری و اسنانش که هاورده هرمی کردستان کرده و بیا گمان که سنشتان راکشن بای به شکی بای نوچکانی نوراس و باشوی راک که روات که به شکی اجگار زوری تی لسالی 2015 بری اسنی هاورده کرده با هرمی کردستان 1 میلیون و 780,000 تونه لسالی 2016 2 میلیون و 100,000 تونه زیای کرده و لسالی 2017 2 میلیون و 111,000 تن آسن هاورده هرمی کردستان کرده به شوازی گشتی دگر نزیکی 6 میلیون تن آسن هاورده هرمی کردستان کرده وک پیش سرنجی امرا کشا بولاوی که زیادتر لا کمتر یا زیادتر لا صدا نو تو پینجی و آسنش بو نوچکانی نو راست و باشوری عراق دروات هرچی پیوندی به او باجو رسمه گومرجیانه و هي كبريار و بخيت او شي او شي شو بشك لو جوري اسناني كه تاريمي كردستان و وك اسني گالفانايز كه بريار و 10000 تا 100000 دينار گومرگي بخيت سر و هر و اسني كه جوري بوري رش شقارتي بيدلن كه 100 دا اي به گومان 10000 و 120000 دينار و هر و اسني گارديليش كه و اسني او بدبسي نسر رگا كانه كه 10000 و 150000 دينار بخيت سري بلام راگرتني ام بريار زياني بزیانی کارکانی ناوخو کوتای پیاتو امش کارکانی نیگران کرو وقصا کردن لسر ام بابتا سال استودیو میوانداری بررس کاک جیار قادر بره و بری گروپی پیشتازی داری کارین گروپ من کردوه کاک جیار زوزو بخیر بی حکومت یاریم خوی بریاری که در کردوه بدست یک بریاری که درکا که پشگیری اوه بکا بدست که تر پشیمانه بیتو اول لما و یعلم بینات أين المفر عربو تاني؟ چي سرنجيك تاني؟ زور سپاس بام در فتا امش براستي سر منصور ما ولوي كا باريز نيچروان بارزاني كا سروكي حكومتي هريما لعين انكات سروكي انجماني آبوريا لبرواري 85-2017 بله فرماني كي وزاري در کردوا لجنه كي بالاي پيك هنوا بو اوي
پاراستنی بروبومی خمالی یا خود کارگکان بشه وازی که زور جدی کاری در سر بگیری تو پاراستنی بروبومی نوخو بخری تا اولویت کاری حکومت توا بله که جهت وقت لە ویدیۆکە ئاماژەمان پێداداتەکانە بەشێکی زۆری ئەو ئاسنەی کە تەنانەت لە ناوخۆشا بەرهەم دێت بۆ ناوچەکانی ناوەڕاست و باشوور ئەڕوات بۆ نمونە ئەوە هیچ بەشێکی زۆری لە سەدا 95 ئەو ئاسنی کە هاوردە دەکرێت بۆ ناوچەکانی ناوەڕاست و باشوور ئەڕوات ئێوە بۆ ئاسن بەرهەم ناهێنن و بۆ جنوبی بنێر بۆ ناوچەکانی ناوەڕاست و باشووری بنێرن بۆ بەرهەمی ئێوەی دابەزاندووە لە دوای ئەوەی کە دوای لێژنە پێکهێنراوە کونوسی لێژنەی بوو دەرچوو تەواوی ئەندامانی لێژنە بە تێک ڕایدەنگ واژۆیان لەسەر ئەم بڕیارە کرد لە یەکی دە 2017 ئەم بڕیارە دەرچوو بڕیار وابوو لە 16 دا ساڵی 2017 جێبەجێ بکرێت وەکو وادەیەکی دوو هەفتەیی دەستنیشان کرا بۆ ئەوەی بازرگانان ئەو ماوەدەنەی کە لە دەرەوە هاوردە دەکەن وەکو دو هەفتە دەستنیشان کرا کە موادیان داخلی هەرێمی کوردستان بکرێت باشە بۆ زانیاری بەرستان چه ئەو ماوەدەی کە هاوردە دەکرێت لە دەرەوەی هەرێم یاخود ئەوەی کە کارگەکانی ناوخۆ بەرهەمی دێنن سەدا 95 بۆ ناوەڕاست و باشووری عێراق دەڕوات باشە شتێک نییە بە ناوی حاجاتی ناوخۆ بە تایبەت دوای ئەوەی کە هێرشی داعش بۆ سەر هەرێمی کوردستان و بڕینی بودجە لەلایەن حکومەتی ئیتیحادی دەتوانین بڵێن شتێک نییە بە ناوی پەیداویستی ناوخۆ باشە ئیتر ئێمەش لە چاوەڕوانی ئەوەدا بووین کە 16 دە بڕیارەکە جێبەجێ بکرێت بەداخەوە بە پەیوەندیەکی تەلەفۆنی ئەم هەموو کارەی کە کراو بوو ئەو هەموو واژۆانەی کە کوو کرابوونەوە لێژنەیەکی باڵا لە وەزیری پیشەسازی سەرۆکی دەستەی وەبەرهێنان بە ڕێوەبەری گشتی گەمارک خۆی تێدا ئەندامە بە ڕێوەبەری گشتی گەشەپێدانی پیشەسازی هەولێر ئەمانە هەموو واژۆان لەسەر ئەم بابەتە کردووە بەڵام کارەکەی چی ڕاگیرا ئەوەی کێ ئاگادار ئەوەندەیە کە ئێمەش ئاگادار بین هۆکارێکی دروست نییە بۆ ڕاگرتنی ئەم بڕیارە چۆن بیانیشی بیانیەکە ئەوە بوو کە بازرگانان سکاڵەیان تۆمار کردووە باشە بەڵام ئەوەی کە جێی سەرنج و تێبینی ئێمەیە ئێمە ساڵێک کارمان کرد لەسەر ئەوەی کە ئەم بڕیارە بچیتە بۆری جێبەجێکردن باشە لە ماوەی 24 سەعات دوای سکاڵای بازرگانان بە یەک پەیوەندی تەلەفۆنی لە نێوان بریکاری وەزیری دارایی و بە ڕێوەبەری گشتی گەمارک ئەم بڕیارە هەر پەسێردەرە بوو 16 12 ساڵی 2017 باشە جاری تر بەر لەوەی کە قرار کەم بڕیارە تەنفیز بکرێت لە ناوەڕاستی مانگی 12 بانکشت کراینەوە بۆ وەزارەتی پیشەسازی لەگەڵ بازرگانان ڕووبەڕوو کراین تر هەموو مەلامەحەکان وا پێدەچوون کە ئەمجارە پشتگیری لە کارگەکان دەکرێت و ئەم بڕیارە دەشتە بۆری جێبەجێکردن بەڵام بەداخەوە جاری تر هەر پەسێردەرە بوو 16 دوو 2018 ئێستاش دەنگوی ئەوە هەیە کە جاری تر ئەم بڕیارە هەڵدەپەسێنێت درێژکرێتەوە دیسانەوە کاک جیاد ئێستا و بەڵگەنامان لەسەر شاشەی ڕوودا و بینەرانی بەڕێزەی بینن پرسیارەکە ئەوەیە ئەم نووسراوانە کە سەیریەکەی بیانوویەکی تیانیەوە بۆ نمونە بڵێ ئەوە ئێمە لە 16 دەوە بۆ نمونە درێژمان کردەوە بۆ 16 دوو لەبەر ئەم هۆکارانەی لای خوارەوە ئێوە کە گفتوگۆتان کرد هۆکارەکان بە شەفەوی بەزارەکی بۆ ئێوان ڕوون نەکردەوە هۆکارەکان چییە ئێمە سەردانی جهاتی فەرمیمان کردووە جهاتی پەیوەندیدار سەردانی وەزیری پیشەسازیمان کردووە ئەوەی کە بە پێویستی دەزانم لێرەوە سوپاسی تەواوی ستافی وەزارەتی پیشەسازی بە وەزیری پیشەسازیشەوە بکەم کە هاوکاری زۆریان کردین لەسەر لە ژێر ڕۆشنایی ئەو فەرمانەیە کە بەڕێز نیشتیمان بارزانی داری کردبوو بۆ پشتگیری کارگەکان ئەوەی کە چی سەرنج و تێبینی ئێمەشە چۆن بە ڕێبەرەتی گشتی گەمارک دەسەڵاتی ئەوەی هەیە لێژنەیەکی شەش کەسی کە پێک هاتوون لە شەش ئەندامی بەرز کە لە فەرمانی بەرز نیشتیمان بارزانی ئەم لێژنە دامەزرەوە چۆن بە پێی پەیوەندیەکی تەلەفۆنی ئەم نووسراوە ڕاگیرا ئەمە بۆ ئێمە جێگای پرسیارە کاک جیاد ئێستا تەنێک لە شیش بۆ نمونە گەڵڤەنایز لە تورکیاوە دەگاتە بەکاربەرێکی کوردستان یان عێراق بە چە نەگاتە دەستی ئەو بەرهەمەشی کە ئێوە بەرهەمێنن بە چە نەگات بۆ زانیاری بەرستان تەعریفەی گومرگی لە ساڵی 2005ەوە تا ئێستا ئەپدەیت نەکراوە واتە لە بەرژەوەندی بازرگانان باشە کاری بکرەوە ئەوەی کە ئێمە داوا دەکەین ئەمە هاوتەری بێت لەگەل ئەو ڕێژە گومرگیەی کە لە خاڵە سنووریەکانی تری عێراق وەردەگرێت بۆ نمونە سنووری نێوان ئێران و عێراق لە ئومولقەسر یاخود خاڵە سنووری تەڕێبەل کە لە نێوان ئوردن و عێراقدایە ئەمانە ئێستا حاڵی حازر بە ڕێژە نزیکەی 70 دۆلار باجی گومرگی بۆ
برهمی هاوردکره وردگرن اوی که ایما بسیار دکن لحکومت بوچی حکومت اما ماوی 14 ساله یا خود 13 ساله بزر به 13 ساله بوچی ابدیتی پناسه گمرگی بلان بچن اگد او اصنه بچنه تان یک شیشی گلوانایز گاردیل بچنه لدروکیت هرمی کروسان یا اگد بغا او ایو بچنه سلای اسعار اما نتوانین زیاد گرانتر لبازار بفروشین با استا تنک پلت بله یا خود کرسته خواب باشه که داخلی حریم کردستان دکرد نرخکی ل 900 هزار دینار عراقی کمتر نیه باشه مفروض حکومت 105 امن نرخی و کو گمرک به کار بهنید 105 و کو پاراستنی بر همی خمالی که دکاده 110 110 900 هزار دینار که اکاته 90 هزار دیناری عراقی بسیار اوی حکومت بوچی کمتر لپازده هزار دینار ورده گرید بوچی اما بو ایمش بسیاره او نتوان او شیشو اصنی برهمیانن او برهمانی که بس من کرد بله هنردی باز نوچکانی تری عراقی بکن بوی برهمتان وک ایم امرجمان پیدا خودتان زاری خودتان واسه کن اگر بردوان بیگر یوی کارگکانتان فرن بکو جنن و کارگکانتان داخن همو حولکی وشو بو اوی که فرنکانتان نکو جنن قصه که وی نتوان ببرهمگانتان تعبیه سپورتی بازاری عراق کن بزنیاری به رستان و حوالتیان و بینران تنها کارگه کاریم یا خود کارگه ماف کل دو که بله. بزنیاری تن تنها دو کارگه گوره های لعراق بله. اینجا لحریم کردستان یکی که آن لحوله را ایتی آن لدو که بله. لسلیمانی کارگه ها شیوی تیدانی بله. هر یکی لم کارگانه ده توانید پیدا وستین او خو دابین بکات باشا. و که گفت من 195 برهمکانی ایم و برهمی ها اردکرا و هموی روانه ناورست و باشوری عراق دکرد. بله زور سپاس و بر رئیس که اکجیت قادر بر روبری گروپی پیشسازی کردین زور سپاس بخیر از بمدرفت.